Bangawaziya me ji bo partî, rêxistinên siyasî, saziyên civakî, kesayetî, her mirovên ku dilê wan bi dilsozî ji bo parêstina berjewendiyê gelê Kurdistanê ku lê dide, bangawaziya me ji bo wan e. Bêguman em weke Kongra Neteweyî Kurdistan, KNK, bi erkeke bi hesasiyetekî û hisekî neteweyî sebaret bi van êrîşa em tevdigerin û em bi helwesteke neteweyî dixwazin hinek daxuyanî bo raya giştî bidin diyarkirin. Di vê hengemanê de ku bala dinyayê û cîhanê gişt li ser şerê Rûsya û Ukrayna ye, Erdogan dewleta Turk li bi peymaneke ku di orta dewleta Turk de Partî Demokratî Kurdistan heta radeyekê hikûmeta navendî ya Iraq û agadariyên ku ji raya giştî tê ve zanin ku em jî dişopînin, rejîma Baas ya Sûrî jî ku di van mehên dawîn de û berî wê jî de danûstendinê wan bi hevdû re gelekî geş bûbûn. Danûstendin trafîka çûn û hatinê bûbû. Di her hal û kar de Ev êrîşa ku li ser Başûrê Kurdistanê ye ku sê deverên destnîşankirî hedef hatine girtin, Herêma Badîna, Herêma Avaşîn, Herêma Zapê. Xwedê giravî ev êrîş ku li beramberî gerîla, şervanên azadiyê an hêzên pkk ku li Başûrê Kurdistanê ye. Ji bo me weke Kongra Neteweyî Kurdistan gelekî bi awayekî eşkere tê zanîn ku mebest, armanc û hedefên dewleta Tirk ne hêzên gerîla û şervanên azadiyê û pkk tenê ne. Armanc û hedefa wan ew e ku Başûrê Kurdistanê bi tevayî dagir bike. Ev helwesta dewleta Tirk bi hewlên dagirkeriyê, bi daxuyaniyên xwe yê siyasî de, bi yên ku di navxweyî de, danûstendinên ku li gel partî û rêxistinên cuda cuda wê navdewletî de wa diyar dike ku mebesta dewleta Tirk ew e ku li Başûrê Kurdistanê dagir bike, ku herêmê bixe bin kontrola xwe, ew hedef û armancê ku bo xwe bijartinê 2023 de ku sînorê xwe bigihîne sînorê Mîsakî Millî ya jî ew sînorê Ahdî Millî de. Di nava vê de Şengal heye, Rojavayê Kurdistanê heye, tevaya ku dikeve herêmên Kurd û Kurdistanî, ev herêm bêşik û bêguman di hedefê dewleta Tirk de ne. Bêguman di van êrîşan de, ev êrîşa dawî me dizanîbû ya jî me dipa ku wê êrîşeke bi vî rengî be. Û ew ji ber ku di sala 2021 de di heman deman de di heman demsalê jî de ku dewleta Tirk êrîşeke xwedê giravî ku tevayî hêzên şervanên azadiyê li Başûrê Kurdistanê ku bi carekê tasfiye bike dest pê kir. Lê Berxwedana ku şervanê azadiyê ku ji li hemberî hêzên dagirker da xuya kirin, tekoşîn û xebata wan bû sebebê ku armancê dewleta Tirk bêguman negihêjin encamekê ya jî li gor daxwaza dilê wan wê nebû. Li gel hevdu, li hev bi hevkariya ku li gel hin hêzên Başûrê Kurdistanê, desthilatdariya Başûrê Kurdistanê de ev êrîş hatî destpêkirin. Ji bo me bêguman wê ev êrîş û hevkariya beşek ji hêzên Başûrê Kurdistanê ku di nav de Partî Demokratî Kurdistan heta ku desthilatdariya ku heye alenen û bi awayekî eşkere ku ne veşirtî hevkarî û alîkariyê li gel dewleta dagirker ya Tirkiye dikin û tevê vê. ئۆپەراسیۆنا ku bi carekê daxwaza ku hêzên gerîla û hêzên şervanên azadiyê tasfiye bike. Eva ya li beramberî berjewendiyê gelê Kurd e. Gelê Kurd bi tu şêwazî berjewendiyê xwe tê nabîne. Ev êrîşeke, operasyoneke, konsepteke li dijî berjewendî û li gel destkeftî û statûya gelê Kurdistanê çi li Başûrê Kurdistanê de, çi jî li Rojavayê Kurdistanê, çi jî li Şingalê bibe. Ne tesadufî ye ku ev operasyona ku li hemberî Metîna Avaşîn û Zapê û hêzên artêşa dewleta Iraq di heman rojê de, di heman wextê de ku wan jî êrîşî Şingalê kir. Lê ew deverên herêma ku di bin desthilatdariya Rêveberiya Xweser de û ku parêstina wê jî Yekîniyên Şengalê, Yekîtiyê Parêstina Şengalê ku li wiran e, dewleta Tirk êrîş dike. Ev tehlîkeyeke mezin, metirsiyeke mezin li hemberî berjewendiyê gelê Kurd her çarbeşê Kurdistanê ye. Di serî de em vê hevkariya Partî Demokratî Kurdistan û tevlêbûna vê operasyonê bi şêwazên cuda, em bi tu şêwazî Bi tu rengî em rewa nabînin, em li dijî berjewendiyê gelê Kurd dibînin û pêwîst e ku Partî Demokratî Kurdistan demildest dev ji hevkariya xwe û piştgiriya xwe bo dewleta dagirker ya Tirkiye şûnde bide û rawestîne û helwestekî neteweyî welatparêzî li hemberî dagirkeriyê dike. Belê, Hêzên Başûrê Kurdistanên ji biçûk û mezinê wan li hemberî vê êrîşê helwestê xwe diyar kirin. Heta Serokkomarê Iraqê jî Rêzdar Berhem Salih û çendîn kesayetiyên bi wî rengî weke Muqteda Sedr ku li hemberî êrîşên dewleta dagirker hêz daxuyaniyê xwe dan xuya kirin û dijberiya xwe jî rêşan dan ku bi tu şêwazî qebûl nakin. Lê Evaya bi bi dana peyaman tenê de nabe. Em wiya wî huzir dikin ku peymanek ne hênî ji aliyê dewleta Turk, hikûmeta navendê Iraq û dewlet rejîma Baasê de heye û di nava vê peymanê jî de an vê hevkariyê de Partî Demokratî Kurdistan heye. Lewra Bangewaziya me ji bo di serî de Serokê Partî Demokratî Kurdistanî ba Iraq Birêz Mesûd Berzanî, Serokê Herêmê, Serokê Encumena Wezîran Mesrûr Berzanî ku em bangewaziya Kongra Neteweyî Kurdistan Li ser navê her beş her çarbeşên Kurdistanê û li diasporê de bangewazî dikin ku î de gerek di armanc û mebest û siyaset û stratejiya dewleta Tirk bi baş fêm bikin ku tu berjewendiyê hêzeke kurdî ya jî desthilatdariyek kurdî ya jî rêxistinek kurdî di van êrîşa de tune ye. Bi eksî wê weke ku dewleta Tirk çi anî serê Efrînê, çi anî serê Girê Spî, çi anî serê Serê Kaniyê, bê şik û bê guman eger dewleta Tirk bi armanc bigihêje armancê xwe wê Hewlêr, wê Duhok, Zaxo û çendîn deverên din wê wergerîne weke Serê Kaniyê û Efrînê û Girê Spî. Gerek vî tiştî, vê tehlîkê, vê metirsîdariyê bibînin. Gerek siyaseta dewleta Tirk ya dagirker ku bi sedsala çi anî serê gelê Kurd, gerek Partî Demokratî Kurdistan, desthilatdariya Başûrê Kurdistanê vî tiştî bibîne û ji vê hevkariya xwe û ji vê tevlêbûna operasyonê gavekî bi şûn bide, rawestîne û helwest li hember girtin. Daxwaziya me ji raya giştî gelê Kurdistanê, partî û rêxistinên siyasî û civakî ew e ku zûtirîn wext bi awayeke bi hisekî neteweyî, bi dilsozî ku helwest li hemberî vê dagirkeriyê, li hemberî van êrîşa ku helwest wergire li dijî dewleta Tirk û daxwazê ji Partî Demokratî Kurdistan bike ku î de vê hev dawî li vê hevkariya xwe li gel dewleta Tirk bîne. Bê guman. Em vê vê daxwaze û bengawaziya xwe ji her kurdekî welatparêz, her rêxistin, her saziyek, her saziyeyên siyasî û civakî. Bê guman di nava vê konseptê de em tilya hin dewletên ya jî blokên nav navneteweyî jî dibînin. Yanî weke hin welatên yek Ewropa, hinek welatên NATOyê ku piştgirî û alîkariyê didin dewleta Tirk ku van armanc û mebestê xwe cî bi cî bike û êrîşê xwe berdewam bike. Lewra bangewaziya me jî ji NATO re, ji Neteweyê Yekbûyî re, ji Yekîtiya Ewropayê, ji Konseya Konseya Ewropa re û çi welatên ku ji bo demokrasiyê û parêstina mafê mirova ku şer û tekoşîn dikin bangewaziya me ew e ku zextê û helwest li hemberî dewleta Tirk ku wergirin, daxwaz ji dewleta Tirk bikin van êrîşê li hemberî gelê Kurdistanê ku ku her kategorî, her coreyên însana ku dike hedef ku van êrîşa û van qetlîama ku rawestîne. Zor spas dikim. Bangewazî bo gelî Kurd li her çarbeşî Kurdistan û taybet gelekeman li Başûrê Kurdistan û be taybetî navçey Behdînan ke rojê emroman rûberûyî hêrişekî berfirawan bûtewe maweyê çend rojeke li hevdeyî mangî Nîsanewe hêrişekî berfirawan li layen dewletî dagîrkerî Tirkiyewe be çekî qurs Bi hemû cûre çekî hewayî û zemînî hêrişekî berfirawanî bo ser çiyakanî Kurdistan kردووە، ئەو هێرشە دیارە نوێ نییە، ماوەی ساڵەکە زیاتر لەو ناوچانە شەڕ و هێرشی بەرفراوان، هێرشی داگیرکاری هەیە، بەڵام لە هەمان کاتدا وەڵامدانەوەیەکی قەهرەمانانە لەلایەن گەریلاکانی ئازادی ئەو هێرشە وەڵام دەدرێتەوە. ئەو تێکۆشانە و ئەو وەڵامدانەوە لە بەرامبەر هێرشی داگیرکاری دەوڵەتی تورکیا ئێمە وەکو کۆنگرەی نەتەوەیی کوردستان بە ئەرکێکی نەتەوەیی و نیشتیمانی دەزانین. لەبەر ئەوە بەرپرسیاریەتییەکی نەتەوەیی و نیشتیمانی لەسەر هەموو تاکێکی کوردە کە چۆن پشتگیری بداتە ئەو بەرخۆدانە و ئەو تێکۆشانە کە لە بەرامبەر داگیرکاری دەوڵەتی تورکیا ئەنجام دەدرێت. بانگەوازی ئێمە تایبەت بۆ ژنانە، ژنانی هەر چوار بەشی کوردستان و تایبەت بۆ ژنانی باشووری کوردستان لە ڕۆژی ئەمڕۆمان ئەرکێک و بەرپرسیاریەتییەکی نەتەوەیی دەکەوێتە سەر شانیان کە چۆن خاوەن هەڵوێست بن بۆ پەرچدانەوەی ئەو هێرشانە و بۆ پشتگیری لەو بەرخودانە کە لە بەرامبەر هێرشی داگیرکاری دەوڵەتی تورکیا دەکرێت. دیارە ستراتیجیا و پلانی دەوڵەتی تورکیا دوور و درێژە، بەڵام لە ڕوژی ئەمڕۆمان بە شێوەیەکی پراکتیکییەوە دەیەوێ خەونی سەدەی ئەم دەوڵەتە، زهنیەتی ئەردۆغان بە زهنیەتێکی داگیرکەر دەیەوێ خەونی نوێکردنەوەی میساق ملی و تایبەت ئێمە لە ساڵوەگەری سەدساڵەی پەیمانی لۆزان نزیک دەبینەوە، ڕۆژ بە ڕۆژ ئەو پێنگاوانە زیاتر و بەرفراوانتر دەکا. شەڕخوازی دەوڵەتی تورکیا بۆ هەر کەسەکی ئاشکرایە. دیارە ئەو ترافیکە هاتون و چوونە، ئەو پەیوەندییانە، ئەو سەردانانە لە لایەن بەرپرسانی تایبەتی پارتی دیموکراتی کوردستان بۆ تورکیا ناتوانێ ڕاستی و ڕاستەقینەی هەڵوێستی شەڕخوازی دەوڵەتی تورکیا بشارێتەوە. دیارە لەسەر ئاستی جیهان و لە ناوچەکە و لەناو خودی عێراق و تایبەت لەناو کوردستان و لە باشووری کوردستان بە تایبەتی ئەو ڕاستیانە ڕۆژانە دەبینرێن و لەبەر هەندێ دەبینین هەڵوێستی بەرفراوانیش هەیە، بەڵام ئەو هەڵوێستانە لە ڕۆژی ئەمڕۆمان تێرێ ناکەت، چونکە ئێمە لە بەرامبەر قۆناغەکی مێژوویین. لە ڕۆژی ئەمڕۆمان دەبینین کە شەڕ و پێکدادانەکی بەرفراوان لەسەر ئاستی جیهان هەیە و هەرە نزیک دەبینین چۆن لە نێوان ڕووسیا و ئۆکرانیا و هەموو هێزەکانی جیهان تێکڵاوی ئەو شەڕە بوونەتەوە. ئەوە خۆی لە خۆیدا دەرگای گۆڕانکاری گەورە لەسەر ئاستی ناوچەکە دەکاتەوە و ئێمە وەکو کورد، وەکو هێزەکی، وەکو فاکتەرەکی، وەکو کەسایەتییەکی کە ئێمە لە ناو ئەو ناوچەدا ژیان دەکەین، بوونی خۆمان هەیە و دەستکەوتی خۆمان هەیە، لەبەر هەندێ وەکو یاریکەرەکی زۆر زۆر بەهێز ئێمە لە ناوچەکەدا دەبینرێن چ لە ئاستی جیهاندا و چ لە ئاستی وڵاتانی هەرێمیدا. لەبەر هەندێ دەوڵەتی تورکیا ڕۆژ بە ڕۆژ دەیەوێ ئەو پلانە کە دەستی پێکردووە لە ڕۆژی ئەمڕۆمان بە شێوەیەکی بەرفراوانتر جێبەجێ بکاتەوە. لەسەر ئاستی عێراقیدایش دیارە هەڵوێست هەیە لە بەرامبەر ئەو هێرش و داگیرکاری دەوڵەتی تورکیە، بەڵام ئەو هەڵوێستانەیش. تێرێ ناکەت، پیویستی بە بڕیارەکی ڕەسمی هەیە، بە بڕیارەکی فەرمی هەیە لە لایەن دەوڵەتی عێراقەوە کە ئیدی هیچ جارەکی تر قبوڵ نەکرێ سەروەری خاکی عێراق لەلایەن دەوڵەتی تورکیەوە بنپێ بکرێت، دیارە ڕۆژانە ئەو سەروەرییە بەو هێرشانە بنپێ دەکرێن و دیارە ئامانج و خەونی دەوڵەتی تورکیە کوردستانیش دەرباز دەکا، ولایەتی موسڵە و کەرکوکە و حەتا بەغدایە، بەو شێوەیە پلانەکی بەرفراوانی هەیە و ئەو ڕاستیە دیارە لەلایەن هەموو کەسە لەلایەن زۆر کەسیش ئاشکرایە. ئەوەی گرنگە بۆ ئێمە، ئێمە وەکو گەلی کورد چ هەڵوێستەکمان هەبێ و چ کاردانەوەیەکمان هەبێ لە بەرامبەر ئەو هێرشانە. ئەو ئەرک و بەرپرسیاریەتیە گەورە دەکەوێتە سەر لایەنە سیاسیەکان لە ئاستی باشوری کوردستان و لە ئاستی هەر چوار بەشی کوردستان. ئێمە لێرەدا بانگەوازیمان هەیە بۆ هەموو لایەنە سیاسیەکان کە لە ڕۆژی ئەمڕۆمان بە تێکرای دەنگی خۆیانەوە، بە یەکگرتنی خۆیانەوە، بە یەکێتی نەتەوەییەوە بتوانن لە بەرامبەر ئەو هێرش و داگیرکاری دەوڵەتی تورکیا بوەستنەوە، چونکە لە ڕۆژی ئەمڕۆمان قۆناغی مان و نەمانە، چ بۆ ئێمە وەکو گەلی کورد چ بۆ دەوڵەتی تورکیا، لە ڕۆژی ئەمڕۆمان دەوڵەتی تورکیا پاراستنی هەبوونی خۆی دەکات، چونکە دەزانێ باش دەزانێ گەیشتووتە قۆناغی هەرە دوایی هەرە کۆتایی مانەوەی خۆی، لەبەر هەندێ دەیەوێ ئەو شکەستانە کە ڕۆژ لە دوا ڕۆژ بەدەستی دەینی چ لە ئاستی نێودەوڵەتی و لە ئاستی جیهانەوە، چ لە ئاستی نێوخۆیی وڵاتی تورکیاوە و چ لە ئاستی ناوچەکە و هەرێمەوە و چ لە ئاستی لە بەرامبەر کوردەوە چ شکەستەکی دەخوا. لەبەر هەندێ دەیەوێ ئەو شکەستانە بشارێتەوە. بۆ ئێمەی کورد جی نیگەرانییە و جێ شەرمەزارییە لە هەمان کاتدا کە ئێمە دەبینین هێزەکی کوردی بە شێوەیەکی ڕاستەوخۆ تێکەڵی ئەو پلانە قڕێژانە، ئەو پلانە چەپەڵانەی دەوڵەتی تورکیا دەبێتەوە کە چۆن داگیرکاری خۆی بۆ سەر خاکی کوردستان بەرفراوان دەکا و هەڕەشە لە ئاسایش و ئەمنی نەتەوەیی گەلەکەمان دەکا بەو هێرشانە. ئەوە خۆی لە خۆیدا جی نیگەرانییە و بە ڕاستی جی هەڵوێست گرتنە لە بەرامبەر ئەو کردەوانە لە هەر لە لایەن هەر تاکەکی کوردەوە کە چ ئاستی باشووری کوردستان بێ و چ لە ئاستی هەر چوار بەشی کوردستان بێ. لە هەمان کاتدا ئەم هێرشانە بە ئەندازەی ئەوەی کە کاردانەوەی لەسەر گەلەکەمان بە شێوەیەکی بەرفراوان هەیە، کاردانەوەی لە هەمان کاتدا لەسەر ناوچەکەیش هەیە. دیارە لەو ڕاستییەدا وڵاتانی ناوچەکەیش ئاگادارن، وەکو وڵاتی ئێران بگرین، وەکو سووریا بگرین و حەتا عێراقیش لە هەمان کاتدا. لەبەر هەندێ پێویستی بە کار و خەباتەکی بەرفراوان هەیە لە ئاستی دبلۆماسیدا، ئێمە وەکو گەلی کورد چۆن بتوانین ئەو کردەوانە بوەستینین و بتوانین هەم پاراستنی گەلەکەمان و هەم گەلانی دیکە کە لەگەڵمان ژیان دەکەن لەسەر ئەو خاکە کە بتوانین بەرژەوەندی گەلەکەمان و بەرژەوەندی ئەو گەلانە بتوانین بپارێزین ئەویش بە هەڵوێست وەرگرتنە، بە پراکتیک هەنگاو نانە لە بەرامبەر ئەو داگیرکارییەی دەوڵەتی تورکیا. بانگەوازی تایبەتی من بو سەرجەم ژنانی کوردە لە سەر ئاستی هەر چوار بەشی کوردستان و لە بە تایبەتی لە باشووری کوردستان کە ئێمە چۆن بتوانین بە هەڵوێستی یەکگرتوویی خۆمانەوە لە بەرامبەر ئەو مەترسیانە کە یەخەی مللەتەکەمان گرتووە بوەستینەوە چ بە هۆی هێرشی داگیرکاری دەوڵەتی تورکیا چ بەهۆی فەشەلی سیاسەتی بەڕێوەبەرانی هەرێمی باشووری کوردستان کە ئەو دەستکەوتە و ئەو قەوارە کە ڕەنج و تێکۆشانێکی گەورەی ژنانی کوردیش تێدایە کە خستوتە مەترسیەوە. لە ڕۆژی ئەمڕۆمان دەبینین کێشەی ئابووری، قەیرانی جودا جودا یەخەی هەرێمی کوردستان گرتووتەوە. لە هەمان کاتدا کێشەی سیاسی بەرفراوان و دەستووری لەگەڵ حکوومەتی مەرکەزی عێراق هەیە، لە جیاتی ئەوەی فکر بکرێت چۆن بتوانرێ ئەو کێشانە و ئەو قەیرانانە چارەسەر بکرێن بە هەنگاوی جودا و جودا، ئێمە دەبینین هەنگاوی پێچەوانەوە دەنرێن، ئەویش دەست دەست نانان دەست دانان لە ناو دەستی هێزی داگیرکەر بۆ ئەوەی ئەو دەستکەوتانە کە بە بە ماوەی چەندەها ساڵە بۆ گەلەکەمان بە سایەی خوینی بە هەزاران شەهیدەوە بەدەست هاتووە لە ڕۆژی ئەمڕۆمان بکەوتە مەترسیەوە و بکەوتە بەردەم لەناوبردنەوە بە ڕاستی خۆی لە خۆیدا ئەو هێرشانە دەبێتە هۆکارەکی کە شەڕەکی نەخوازراو چ شەڕەکی ناوخۆیی بێ و چ شەڕەکی بەرفراوان لە ئاستی ناوچەکە بە گشتیدا ڕووبدا. لەبەر هەندێ ئێمە بانگەوازی ئێمەیە بە شێوەیەکی هەستیارییەوە نزیکی ئەو ڕەوشە ببن. و جارەکی تر نەهێلین دەوڵەتەکی فاشیست، دەوڵەتەکی بە زهنیەتی داگیرکەر وەکی دەوڵەتی تورکیە ئەو دەسکەوتانەی گەلەکەمان لە ناو ببا. لە هەمان کاتدا ئەو هەوپەیمانیە کە لە نێوان دەوڵەتی تورکیە، حکوومەتی عێراق و پارتی دیموکراتی کوردستان هەیە لە سەر شەنگاڵ ئێمە شەرمەزار دەکەین و جارەکی دیکە ئەو هێرشانە لە سەر ئاسایشی ئێزدیخان لەو ڕۆژە پیرۆزانە کە گەلەکەمان پیرۆزی چوارشەمە سۆر دەکەن، جەژنەکی دیرۆکی، جەژنەکی نەتەوەیی، جەژنەکی ئایینی گەلی مەیێ ئێزدییە، لەو ڕۆژانە ئەو جەژنەیان لێ تاڵ دەکەن و هێرشی ئاسایشی ئێزدیخان دەکەن. ئێمە لێرەدا ئەو هێرشانە شەرمەزار دەکەین و داخوازی ئێمە هەم لە حکوومەتی عێراقە و هەم لە لایەن پەیوەندی لایەنە پەیوەندیدارەکانی حکوومەتی هەرێمی کوردستانە کە دەست لەو هێرشانە و لەو هەماهەنگییەک لەگەڵ دەوڵەتی تورکیا بەردەن، چونکە ئەوانە هاوڵاتی هەم هاوڵاتی گەلەکەمانن و هەم سومبولی بەرخودانی گەلەکەمانن چ لە ئاستی کوردستان بێ چ لە ئاستی عێراق بێ و پاراستنی گەلی مێ ئێزدی ئەرکەکی نەتەوەیی و نیشتیمانیە و ئەرکەکی مروڤایەتیە چونکە ئەوەی لە شەنگال ڕوودا لەکەیەکی ڕەشە لە ڕووی سەرجەم مرۆڤایەتی لەبەر ئەوە بەرپرسیاریەتیەکی مروڤایەتیە کە لە ڕوژی ئەمڕۆمان ئەو پاراستنە بکرێت. بانگەوازی ئێمەیش هەموو لە ڕێکخراوە هەمان کاتدا لە ڕێکخراوە نێودەوڵەتیەکانە کە ئەو هێرشانە دەوڵەتی تورکیا دەکا هیچ دوور و جوداتر نیین لەو شەڕ و هێرشانە کە لە سەر ئاستی وڵاتی ئۆکرانیا دەبێت کە هەموو کەس بەدەنگ دێت. دەبینین لە ڕوژی ئەمڕۆمان لە کاتێکدا کە دەوڵەتی تورکیا خۆی بە ناوەندگیر و بە پەپولەی ئاشتی دەردەینێ لە نێوان هێزەکانی ڕووسیا و ئۆکرانیا کە چۆن بتوانی ئاشتی دروست بکا لە هەمان کاتدا چۆن مللەتەکی تر مافی مللەتەکی تر بنپێ دەکا و هێرشی بێ ڕوحمانە بەسەر گەلەکی بەرفراوان دەبا و کەلەکی کە بە مافی خۆی دەیەوێ لەسەر خاکی خۆی ژیان بکا وەکو چ وەکو خاکی ئێزدیخان و چ وەکو چیاکانی کوردستان. ئێمە لێرەدا دووبارە و سێبارە بانگەوازی خۆمان بۆ هەموو تاکەکی کورد لە هەر چواربەشی کوردستان و لە سەرانسەری جیهان دەکەین بە ڕۆحی یەکێتی نەتەوەییەوە ئێمە بتوانین بەرژەوەندی باڵای گەلەکەمان بپارێزین و ئەو دەستکەوتانە کە گەلەکەمان هەیتی لە ڕوژی ئەمڕۆمان بپارێزین و دەرفەت لە بۆ دەستکەوتی گەورەتری بۆ بڕەخسینین چونکە لە ڕوژی ئەمڕۆمان بە ئەندازەی ئەو مەترسیانە کە هەن لە هەمان کاتدا دەرفەتیش هەیە بۆ یەکڕیزی گەلەکەمان.